خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامی نەچینە لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان کە باس لە ئارامی دەروونیەکەین کە بۆ هەموو تاکەکان زۆر زۆر گرنگە بەبێ جیاوازی لە نێوان پیاوان و لە نێوان خانمانیشا کە بتوانن بە شێوەیەک دەروونێکی ئارامیان هەبێ کە دەروونێکی ئارامت هەبوو بێگومان تۆ مامەڵەیەکی تەندروست دەکەی ئەتوانی کەسێک بی لەناو کۆمەڵگایە پلانت هەبێ بۆ کار و پیشەی ڕۆژانەی کە خۆتەتە بتوانی بەرکەوتنەکانت بەرکەوتنی ئەرێنی بێ وە بتوانی بە شێوازێکی باش بیر بکەیتەوە بە شێوازێکی باش بتوانی پەیوەندی جیاواز دروست بکەی لەگەڵ ئەو کەسانەی کە ڕۆژانە تۆ بەرکەوتنیا هەیە ئەگەر ئەمە ببەسینەوە بە پەیوەندی نێوان هاوسەرەکانەوە تا چەند گرنگە بۆ نموونە ئارامی دەروونی هەبێ بۆ ئەوەی پەیوەندیەکی بەهێز هەبێ لە نێوان هاوسەرەکانە زۆر کات قبوڵکردنی یەکتر زۆر کات بۆ نموونە کە ئێمە چینە ناو ژیانێکەوە لە چوارچێوەی ماڵێکا کۆبینەوە گرژیەکان دروست ئەبێ ڕۆژ بە ڕۆژ کێشە و گرفتەکان یەتە پێشەوە بەڵام ئەگەر ئارامی نەبیت و یاخود لەسەرخۆ نەبیت و یاخو بەردەوام هەڵچوونت هەبێ ئەمە بە ڕێچکەیەکی کە تابات و لەوانەیە زۆر لێکەوتەی خراپی هەبێت و زۆر جاریش وای لێهاتووە کە جیابوونەوە ڕوویاوە و زۆر کاتیش منداڵ لە نێویانا بووە کە بۆتە قوربانی. کەواتە ئێمە ئەمڕۆ باس لەو ئارامییە بکەین بە تایبەتی لە نێوان هاوسەرانا چەند گرنگە کە ئەگەر یەکێکیشیان هەڵچوونێکی هەبوو با ئەوەی بەرامبەریان لێبوردە بێ ئەوەی کەیان بتوانێ وزەیەکی کەی باتێ چونکە ئەڵێن چەند کاتێکی کەمە خەیانێ ئەویش باشە بێتەوە داوای لێبوردن ئەکا بەڵام ئەگەر هەردووکی وەکو یەک بێت ئەمە ئاڕاستەیەکی نەرێنیە بێت و ڕێچکەکە تێک ئەچێت. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز کاک کاروان حەمە فەرەجمان کرد وەکو چارەسکەری دەروونی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک کاروان زۆر بەخێر بێی بەیانی باش. زۆر سوپاس بۆ ئامادەبوون. سوپاس بۆ تۆ. سەرەتا با بزانین بەر لەوەی بچینە لای هاوسەرەکان مەبەستمان چییە لە ئارامی دەروونی؟ بەڵێ دیارە لە ئێستای دنیای سەردەمی ئێستامانە فشارە دەروونیەکان زۆرن، کێشەکان زۆرن، ئەو تەوژمانەی کە ڕووبەڕوومانە بێتەوە چ جای ئەوانەی هاوسەران. هاوسەری پرۆسەی هاوسەرگیری لای هەموومان ئاشکرایە چ لای کچ چ لای کوڕ. ئەگەر هەر یەکێ لە ئێمە تێپەڕی بێ بەو قۆناغەیە قۆناغێکی مەترسیدارە واتە پێویستی بەوەیە ئامادەباشیەکی باشت کردبێ کوڕێک ئەیەوێ هاوسەرگیری لەگەڵ کچێکا بکا یا کچێ بە پێچەوانەوە ئەیەوێ بیەوێ هاوسەرگیری لەگەڵ کوڕێکا بکات زۆر مەرج و شەرت و بە تایبەتی ئافرەتان بیر کردنەوە و پەی پێ بردن خەیاڵاتیان زۆرە لە ڕەگەزی نێرا وا نییە ئێمە وەکو هاوسەرگیری با بڵێن دوو ڕەگەز ڕەگەزی نێر و ڕەگەزی مێر هەموو ڕەگەزێکی ئێمە لە دەروونناسی ئەڵێن هەموو ژنێک لە ئەسڵا لە بنچینەیە مێ بووە هەموو پیاوێکیش لە بنچینەیە نێر بووە واتە وەکو سیفات پیاوەتی و ژنێتی سیفەتە، مەسولیەتە، بەرپرسیارێتەیە. ئەمەیە لە هاوسەرگیریا کە کێشەکان دروست ئەکات. واتە هەموو نێر و مێیەک ئەتوان هاوسەرگیریە بکەن. بەس کاک سەرکۆ کێن ئەوانەی کە سەرکەوتوون بتوانن ئارامیان دەروون بێت، خۆشەویستی لە نێوانیانا هەبێت، کێن؟ ئەوەی کە بە مەعنای کوردیەکەی ژنە، ئەوەی کە بە واتا کوردییە پاکەکەی لە ڕووی دەروونی و کۆمەڵایەتییەوە پیاوە. چۆن؟ سیفەتی پیاوێتی دایم بەردەوام هاوسەرگیری هاوسەر لە نێوان کچ و کوڕە، لە نێوان ژن و مێردا، ژن چاوەڕێی زۆر شت لە پیاو ئەکات. لە بنەما سەرەکییەکانی دەروونناسییە ئێمە وەکوو ئەوەی کە کاریان لەسەر ئەکەین، ئەوانی کە یەنە کلینیکەکان، سێ حاڵەت بەردەوام هەستی پێ ئەکەین. حاڵەتی یەکەمیان کەمێکیەوێ لەو حاڵەتە سێکسیەی کە ئەیانەوێ بەسەری برن. بەشێکیەوێت لەو حاڵەتەی کەوا با بڵێن وەکو هاوسەرگیری لە دوای سێکس خۆشەویستی باتێ یعنی ئافرەت چاوەڕێیە لە هاوسەرەکەی لە دوای سێکس کەمێکی کە خۆشەویستی باتێ بەڵام چی لەسەر و هەموو قیممەی هەڕەمەکەیە هەستکردن بە بەرپرسیارێتی. کێشەی سەرەکی ئێمە هاوسەران ئا لەو نوقتەی سێمایە. لەوانەیە لایەنی سێکسەکەی هەبێ، لایەنی خۆشەویستیەکەی تا ڕادەیەک هەبێ، ئەوەشمان لەبیر نەچێ با بزانین هاوسەرەکان بە تایبەتی ئێمەی ڕەگەزی نێر توانای خەڵەتاندنی سێ ئەوەندەی ئافرەتانمان هەیە لە بەرامبەردا. بۆ نمونە یەکێ لەو کێشەگەلانەی کە ئەمڕۆ ئەیبینین لە یوتوب و لە فەیسبوک و لە کێشەی دادگاکان کچەکان ئەکەونە تۆڕی کوڕەکانەوە ئەم کێشەیەیە بۆ لەبەرەوەی ڕەگەزی نێر من ناتوانم بڵێم ئەوانی کە وا ئەکەن پیاون ئەوانە ناویانە نێن لە دەروونناسی و کۆمەڵناسیە پیان ئەڵێن ڕەگەزە تەنها پیاوە و نێرە واتە سیفاتە جوامێریەکەی کە لە پیاوەتیا هەیە ئەوان نیانە زۆر شتیان لە دەست داوە چ جای ئەو ئارامی دەروونیە ئەو ئارامی دەروونیە تۆ فشارەکان زۆرە لەسەر خێزان هەر دوور نەڕۆین هاوس دوو هاوسەری ئێستا کێشەی مادیان هەیە کێشەی کۆمەڵایەتیان هەیە زۆر کێشەگەلێکت هەیە لە دنیای ئێستەیە بگەڕێرەوە بۆ 50 ساڵی پێشوو لەوانەیە کێشەکان کەمتر ببن لەوانەیە هەر کەسێ لە باو و باپیرانی ئێمە لەوانەیە بڵێم دوو هاوسەری هەبووە، دوو خێزانی هەبووە. ژیانیشی زۆر زۆر لە ئێستا ئاساییتر ڕۆیشتووە. کەواتە فشارەکان پێویستیان بەوەیە بە ئارامی دەروونی. ئارامی دەروونیەکە بە چی جێبەجێ ئەکرێت؟ بە تایبەتی لە نێوان هاوسەرەکان. هاوسەرەکان بتوانن خاڵی بەشداربووی لە نێوان یەکترا بدۆزنەوە. خاڵی بەشداربوو وەکو چی؟ کاتێک کچ و کوڕێ هاوسەرگیری ئەکەن پێشوەخت پێویستە پێویستە جیاوازیەکی تەمەنی زۆریان نەبێ. ئێمە بە پێی ستاندار، بە پێی توێژینەوە ئەڵێن پێنج زائید دوو ناقیس دوو ئاساییە. چۆن؟ واتە کچێ لەگەڵ کوڕێکا هاوسەرگیری بکا ئەگەر کچەکە، کوڕەکە، تا پێنج ساڵ زائید دوو، حەوت ساڵ، هەشت ساڵ لەو گەورەتر بێ ئاساییە. سرووشتی بابەتی پەیوەندی کۆمەڵایەتی و دەروونیان تا ڕادەیەک ئەگونجێن لەگەڵ یەکا. بە هەمان شێوەش بۆ کچەکە ئەگەر هاتوو هاوسەرگیریشی کرد کوڕەکە زۆر یاخود پیاوەکە زۆر لەو گەورەتر بوو ئەمانە یەکێکە لەو کێشانەی کە بنیاتە بۆ هاوسەرگیریەکە ئارامی دەروونیەکەی پێ نابەخشێ. بۆ؟ لەبەرئەوەی زۆر ویست هەیە لای کچەکە یاخود لای کوڕەکە، لای کچەکە جێبەجێ نابێ، بە پێچەوانەوشەوە لای کوڕەکە جێبەجێ نابێت. چونکە قۆناغەکانی ژیان پێویستی بەوە هەیە ئێمە خاڵی بەشداربوونمان هەبێ لە نێوان کچ و کوڕەکەیا. کلتور و زمان، بۆ نموونە ئەو کچ و کوڕانەی کە هاوسەرگیری ئەکەن کە کلتوریان جیاوازە، بەتایبەتی ئەو کوڕانەمان یا ئەو کچانەمان کە ئەچنە هەندەران، زۆر لە کەسوکاری خۆمان پرسیاریان لێ بکە کچەکانی ئەوێ ناخوازم بۆ؟ ئەڵێ لەبەرئەوەی ئێمە کلتورمان جیاوازە زۆر شتێک هەیە کە ئارامی خێزانی پێ ببەخشێ من لە ئەوروپیەکە نایبینم کوڕەکە ئەڵێ لە کچە ئەوروپیەکەیان نایبینم ئەمانە زۆر کێشەگەلێکن کە لە پرۆسەی هاوسەرگیریە بە تایبەتی ڕۆڵی سەرەکی هەیە بۆ بنیادنانی خێزانێک. کە بیانەوێت بنەماکەی چی بێت، هەستکردن بە پرسیارێتی بێت. بە تایبەتی هەستی بەرپرسیارێتی بەردەوام کاک سەرکۆ بەردەوام ڕەگەزی مێ کچ چاوەڕێیە لە مێردەکەی. یانی زۆر شت هەیە دیقەت بە لە ناو کۆمەڵگایە بیبینە ئافرەتان چاوەڕێن لە پیاوان ئەوان دەستپێشخەر بن. ئەوان دەستپێشخەر بن مەهماکان ئەگەر پلە و پۆستێکی بە قوەتیشی هەبێت. زۆر باشە بۆچی کچ و کوڕێک پێش ئەوەی کە ئەچنە کە پێش ئەوەی کە زەواجەکەن و ئەچنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە بەلایانەوە ئاساییە کە چەند خۆشەویستی بۆ یەکتری دەرببڕن کە ئەمە هەنێ جار لەلایەن ڕەگەزی بەرامبەرەوە زیاتر کە ئافرەت چاوەڕێی خۆشەویستی ئەکا وەکو خۆشت کە ئاماژەت پێکرد بەڵام بۆچی کاتێک کە ئەچنە ناو پرۆسەی هاوسەرگیریەکە و کاتێک کە لە یەک ماڵدا ئەژن وردە وردە ئەبینی ئەم خۆشەویستیە، ئەم پێوتنی خۆشەویستیە بۆ یەکتری بەرەو کاڵبوونەوە ئەچێت. ئەکرێ بڵێین هەنێ جار کۆمەڵگا کاریگەری هەیە لەسەر ئەم جۆرە کاڵبوونەوەی خۆشەویستیە یاخود کەسەکان خۆیان کاتێک کە لە نزیکەوە لەگەڵ یەکا ئەبن وردە وردە خۆشەویستیەکە کاڵ ئەبێتەوە؟ بەڵێ ئێمە لە ڕووی دەروونیەوە هۆکارەکان زۆرن ناتوانم بڵێم هۆکارێکن هۆکارێکیان ئەو ئەزموونی ژیانی پەروەردەیی کە من وەکو کوڕەکە تۆ وەکو کچەکە پیای تێپەڕیویت لەناو خێزانەکەتا چ کلتورێ باوە بۆ نمونە خێزانی وا هەیە لە کوردەواری خۆمانە ئەڵێ کچان مەیەنێ بۆ ئافرەت بۆ ژن زۆر خراپن ئەمە لە ناو کوردەواری خۆمانە هەیە ینی هەر یەکە لە ئێمە لە ناو خزم و کەسوکارمانە بۆ نمونە کەس هەیە داوای کچەکەمەکە داوای خوشکەکەمەکە ئەچم تاقیبێکیەکەم ئەڵێن تەعامولیان مامەڵەیان لەگەڵ ئافرەتا زۆر خراپە واتە بۆ ژن کەواتە یەکێ لەو تێڕوانینە بنەچی و سەرەکیەکانمان بۆ ژن من لە باوکمەوە لە خێزانەکەمەوە وا وەرم گرتووە ئەبێ بەداخەوە ئافرەت یەکەیەکە خزمەت کا لە ماڵا هەموو ئیشێکم بۆ بکات هەموو مەسولیاتێکی ماڵ و مناڵ و خێزان و چی و چی لە ئەستۆ بگرێ وێڕای ئەوەی ئەگەر شان بە شانی منیش ئیش بکات من کە هاتمەوە من ماندووم وەکو پیاو من ئەبێ پێویستم بە پشووە پێویستم بۆیە دەنگە دەنگ نەبێت کەواتە تێڕوانینەکان ئەمە یەکێکە لە بنەما سەرەکیەکان. جا تۆ ڕوو ببورە کاکە بەڵێ. ئەو تێڕوانینە تۆ بە دروستی ئەزانیت؟ نا من بە دروستی چونکە تۆ بۆ نازانم. نمونە خێزانێک ڕاستە پرسکردن خۆشە ئەم بەڵێ. خێزانە خێزانێکی زۆر زۆر باش و خێزانێکن زۆر بەڕێزن بەڵام ئەو کەسەی کە یەتە لای تۆ چ کوڕ بێ چ کچ بێ دوایی تۆ لەگەڵ ئەوا مامەڵە ئەکەی کێ ئەڵێ بەس ئەو لە هەموان خراپتر دەرناچێ بێگومان. یانی تێگەیشتنەکە دوو هاوسەرەکە بێ باشتر نییە وەک لەوەی کە تۆ لەسەر قسەی زۆر زۆر کۆمەڵگا بێت؟ ئەمەی کە من باسەکەم ئەمە یەکێکە لە کێشەکان بەڵێ. واتە ئەو خێزانەی کە ئەو کوڕەی لێوەی لە هاتووە تێڕوانینی بۆ ئافرەت ئا بەم شێوەیە لێکدانەوەی بۆ هەیە ئافرەتیش یەکێ لە سیفاتە دەروونیەکانی ئافرەت لە سیفاتی ئەقڵیە ڕوونکردنەوەی زۆرە واتە تەحلیلیە زۆر شت لێکەیاتەوە تۆ هەر دیقەت بە ئەگەر یەکێ لە ئێمە لەگەڵ هاوسەرەکانیان قسەیەک ئەکا بە لائیرادی ئەو زۆری لێکەیاتەوە ئافرەت ئەم سیفەتەی هەیە بۆ لایەنی سۆزداری لایەنی سۆزداری ئافرەت هەر لە فطرەوە هەر لە دروستبوونیەوە کە خوای گەورە دروستی کردووە لە پیاوان بەهێزترە ئەوەشە وای لێکردووە کە ئافرەت ئەتوانێ هەڵکا چەند جیل و مناڵ بەخێو بکا پیاوێک لەوانەیە من نەتوانم نیو سەعات مناڵەکەم ژیر بکەمەوە کەواتە ئەمە لە فترەتەوە لای ئافرەت هەیە. تێڕوانینەکان ئەمە یەکێکە لە هۆکارەکان. ئەو دەوروبەرەی کە لەگەڵتای، بۆ نموونە. کۆمەڵگایەکمان هەیە ئا ئێستا زۆر لەم سەردەمایە باوە کێشەگەلی سەرەکیمان ئەڵێ کۆمەڵگای پیاو سالاری باشە ئەگەر پیاو سالاری بێ بە معنای سیفەت پیاو من ئێستا ئاماژەم پێکرد وتم ڕەگەزی نێر جیایە پیاو جیایە ئەگەر ڕاستکا و پیاو بێت ئەبێ مافەکانی ئافرەت بە ئەو مافانەی کە شایستەن ئافرەتیش بە هەمان شێوە ئەو مافانەی کە پیاو پێویستیەتی ئەویش بۆی دابین کات کەواتە هەردوو یەکلا تەواوکەری یەکترن. بۆیشە ئەگەر دیقەت بەین لە قورئانا باس لەوە ئەکرێ ئافرەت لە سنگی پیاوانەوە هاتۆتە دەر. بۆ؟ سنگ کاک سەرکۆ موهیمترین شوێنە کە تۆ هەموو نهێنیەکانی دڵ و دەروونی ئەڵێ لە ناو کوێیە لە ناو سنگایە لە قەفەزەی سنگایە. کەواتە ئافرەت زۆر لەوە ناسکترە کە تۆ وریای بیت نەیشاکێنیت. ئەگەر چ جای تێڕوانینەکە تۆ وەکو کەسێکی کەمتر سەیری کەی وەکو لە خێزانی وایە بەداخەوە ئەبینن ئافرەت یانی با بڵێم تا ڕادەیەکی باش لە سلێمانیا لەوانەیە ئێمە باش بین بەڵام ئەچینە دەوروبەرەکان لە زۆر شوێنە ئێمە کێشەگەلێکی خێزانیمان هەیە سەیرەکەین بە خێز بە پلەی دوو سێش سەیر ناکرێت کەواتە ئەمانن کێشەی سەرەکی کە ئارامی دەروونی بۆ تۆ گەر ئافرەتێ یا هاوسەرگیریەک بکە لەگەڵ کوڕێکە ڕێزی لێ نەگیرێ و خۆشەویستی بۆ دەرنەبڕێ و مافەکانی بۆ دابین نەکا و بەردەوام سوکایەتی پێ بکا و بەردەوام هەرچی مەسولیاتەکانە بیخاتە سەر شانی ئەو ئەم بێتەوە سەر حازری و چۆن ئەڵێن نانی گەرمی حازر بێ و جێگە و ماڵی پاک و خاوێن بێ و میوان بەڕێکا و چ جای ئێستش کە ئیشکردنی ئافرەت تەنانەت لە دادیەکانیشا سەیریکە یعنی ئەرکێکی زۆر و مەسولیاتێکی زۆر چەند بەسەر پیاوانەوە دە ئەونگە بەسەر ئافرەتانەوە تەنانەت لە ژیانی گوندنشینیشا کەواتە ئارامی دەروونی خێزان بە تەواوکردنی هەردوویەکیان تەواو بێت، چ جای تێڕوانینەکە، چ جای دەوروبەرەکە، هۆکاری سێیەممان هەیە، هۆکارەکان بریتین لە ئانی کاتی، بۆ نموونە ئێمە هەر لە ماڵی خۆمانا کەسێکی نەرێنی یە سەردانیتەکا، میوانە لە بەینی دوو هاوسەرا، قسەیەکی خراپ ئەکا یەکسەر هاوسەرەکەی، کچەکە، ژنەکە، کاری تێ ئەکا و چۆن ئەڵێی تەسلیمیە بێت. کەواتە ئێمە دایم بەردەوام پێیان ئەڵێین لەو کێشە خێزانیانەی کە یەتە لامان چارەسەریان بۆ کەین، با تەنانەت خوشک و براشێ بە ئەگەر ئەزانی کەسێکی نەرێنیە واتە زمانی باش نیە دڵ و دەروونی باش نیە بیرکردنەوەی باش نیە ئەڵێین تکایە لەوانە دوورکەونەوە تەنانەت ئەگەر خوشکتە و براشتە دوور دوورکەوەرەوە بە کوردی و کورتەکەی ئەڵێن ئاموشۆکان دیاری کراو بێت سنووردار بێ ئاگات لێ بێ بۆی خێزانی و ئارامی دەروونی تێک نەشکێنێ. زۆر باشە ئێمە هەمیشە ئەڵێین لەناو خێزانەکاندا کێشەش ئەبێت و لە هیچ ماڵێکا بێ کێشە ناڕوات بەڕێوە بەڵام گرنگە ئەم کێشانە بە شێوەیەکی باش چارەسەر بکرێت هاتنە ناوەی کەسی سێیەم بۆ ناو خێزانەکان ئەمە هۆکارێک نیە بۆ ئەوەی کە کێشەکە گەورەتر بێت هەنێ جار هەتا لێکترازانی خێزانیش ڕوو ئەدات. بەڵێ دەستت خۆش بێت پرسیارەکەو زۆر جوانە ئێمە توێژینەوەیەکمان هەیە لە یەکێ لە دەوڵەتە عەرەبیەکانە ئێستا ئەوان ئیشی لەسەرەکەن یعنی من چەند جاریش کە کاک سەرکۆ ئاماژەم پێ کردووە بەداخەوە ئێمە کاتێ ئەچین بۆ نمونە ئەم کەناڵە بەڕێزەی ئێوە ئەبێ تێستی چەند شتێ بۆ بکا هەتا تۆ لەم شوێنە کارەکەیت بەڵام بەداخەوە لە هاوسەرگیری کچ و کوڕا ئەم تێست و ئەم تەجروبە و فلتەرانەمان زۆر کەمە. هەر دوور نەڕۆین مۆڵەتی شۆفێری چەندین مەرجی لێ داواکا، تەمەنت ئەونگە بێ بڕۆ پشکنینی چاو بکە و گوێ بکە و چی بکە و سیاقەت وابێ و ئەمە وابێت، بەڵام لە هاوسەرگیریا تۆ دیقەت بەن. یانی کۆمەڵێ شتی زۆر سەرەکیمان هەیە کە پێش هاوسەری پێویستە بەم فلتەرانەیا کچ و کوڕ تێپەڕن. ناکرێت. کەواتە یەکێ لەوەی کە خاتوون تۆ فەرمی ئەمە یەکێکە لەو کێشانە. کەواتە پرۆسەی هاوسەرگیری ئێستا هەر دوور نەڕۆین لە کوردستانە تا ڕادەیەک باشترە، ئیلتیزاماتێکی قورسی تیایە، بەڵام ئەگەر ئەچینە دەرەوەی هەرێمی کوردستان سەیرەکەیت وای لێ هاتووە ئەڵێ هاوسەرگیری تەنیا بریتیە لە کڕینی کاڵایەک، ئەڵێ کچێک لە فڵان قەومیەت بخوازە چەند بڕێک دینار و دۆلاری تێچێ و تەواو ئیتر بەبێ هیچ فلتەرێک بەبێ هیچ مافێ بەبێ هیچ ئەوەی کەوا باسم کرد پرۆسەی هاوسەرگیری بۆ هەندێ لە کچان و کوڕانمان هەیە بۆ هاوسەرگیری ناکەن بۆ ئەچنە تەمەنی گەورەبوونەوە هەست بە بەرپرسیارێتەکە ئەکەن لەوانەیە بڵێ من تەحەمولی ئەو بەرپرسیارێتیە نەکەم یعنی ئەو بڕیارەی هەنگێ جار لەو بڕیارە باشترە کە بێویژدانی بکە لەگەڵ بەرامبەرەکەیان کەواتە هاوسەرگیری بۆ خۆی ئافرەت بە تایبەتی چاوەڕێی بەرپرسیارێتیە لە پیاو، بەرپرسیارێتی لە پیاو زۆر کێشە هەیە، ئەو کێشانەی کە یەکێ لە بنەماکانی ئێمە خێزانەکان فێرەکەین یا تاکەکان فێرەکەین، کاتێ کاک سەرکۆ لە بەینی من و تۆیا کێشەیەک هەیە ئەگەر من و تۆ عەقدێ هەبێ لە بەینمانە لە سا پەنجای کێشەکە بگەڕێنیتەوە بۆ خۆت منیش لە سا پەنجای بگەڕێنمەوە بۆ خۆم ئەمە لە بەینی دوو هاوسەریشە بڕوا بکە هەموو کێشەیە لە ژیانی ڕۆژانەمانە حەلەبێ بەڵام بە مەرجێ من بە هاوسەرەکەم نەڵێم هەمووی خەتای تۆ بوو تۆ دیقەت بە دایم ئێمە لە بەینی هاوسەران. لە بەینی هاوڕێیان، لە بەینی خوشک و برا، لە بەینی باوک و دایکمانە. ئەڵێ هەمووی خەتای تۆ بوو. کە ئەڵێی هەموو، بە گشتگیری لە سا سەتی ئەکاتە ئەستۆی ئەوە. کەواتە یەکێ لە کێشەکانی کە کێشە لە ناو هاوسەرگیری، لە ناو تاکەکانی ژیانی کۆمەڵگا دروست ئەکات، ئەگەر لە سا پەنجای دابنێ بۆ خۆت، ئەمە قاعیدەیەکە بە توێژینەوە سەلمێنراوە، لە سا پەنجای کەسی بەرامبەر بیگرێتە ئەستۆ، بڕوا بکە کێشەکان چارەسەر ئەبن. بنەمایەکی کەمان هەیە لە دەروونناسییە وەکو هاوسەرگیری. یەکیان لەوانە بەڵێننامەیە. چۆن من و تۆ من شوقەیەک ئەیەم بە کرێ بە تۆ عەقدێک ئەنووسین. کەواتە عەقدەکە ئەنووسرێت. عەقدەکە بە تۆماری لە دادگایە، بە ڕۆحی و بە ئایینی لای مامۆسایەکی ئایینییە. ئیتر لە هەموو ئایینەکانە، لە دیانەتی موسوڵمانە سەیرکە، لە کریستیان و مەسیحییە، هەموو ئایینەکان ئەم عەقدەیان هەیە. دوای ئەو عەهدێکە، لە عەرەبیا پێی وە عەهد. ئەم عەهدەش پەیماننامەیەکە کە تۆ تا چەند ئەگەر ببینیت تەنانەت لە دراماکانا ئەیبینی کچ و کوڕ کە هاوسەرگیری ئەکات ئەڵێ سوێنێکی بۆ بخۆ وەکو ئەو وەزیرانەی کە سوێن ئەخۆن ناپاک نەبی لەگەڵیا نازانم خیانەت نەکەی ئەمانە نەکەی ئەمانە نەکەی ئەمە جۆرێکە لەو عەهدەی کە ئێمە سوێن ئەخۆین بۆ یەکتری بەس ئایا وەکو پیاو بە پلەی یەک بۆ پیاوان چونکە خیانەتەکان سێقات لای پیاوان زیاترە لە ئافرەتان ئایا ئەو پیاوە وا ئەمێنێتەوە خیانەتی لەگەڵ ناکات با من شتێکتان لێ نەشارمەوە خیانەتی ئێستەی سێکسی یوتوب لە بەینی ژنان و پیاوان خەریکە وەکو یەکی لێت یانی پیاوان کە خیانەت لە هاوسەرەکەی ئەکات لە ڕێی تەکنەلۆجیای ئەنتەرنێتەوە خەریکە ژنانیش وەک ئەوانیان لێت ئەمە یەکێکە لە قۆناغی دووەم لە خاڵی دووەم کە لە هاوسەرگیریا لاوازە سێهەمیان ئەو خۆشەویستیە کە ئێمە باسیەکەین ئایا خۆشەویستیەکە تەنها زۆر پیاومان هەیە ئەوەمان لەبیر نەچێ لەبیرمان چوو پێش پرۆسەی هاوسەرگیری ئێمە لە دەروونناسیە پێی ئەڵێن دراما زۆر کچان با زۆر گوێیان لەم لەم ڕاو بۆچوون و ئامۆژگاریەی من بێت تکاتان لێکەم تێمەکەون لەبەرەوەی کوڕ لەو کاتیان نێرە نەبوو بە پیاو مەسولیاتی هاوسەری نەکردووە مەسولیاتی هاوسەری زۆر گرنگە کچەکەش نەبووە بە ژن نازانێ ڕۆڵی ژنێتی چییە تکاتان لێکەم لەو دوانەیە ئێوە ڕەگەزی نێر و مێن هەمووی درامایە بە قوربان و بە ساقەیە بێ و ئەیلاوێنێتەوە و شەو بەردەوام لەسەر چات نواکەن وەکو ئەم خوشکە وتی وتی کاتی هاوسەرگیریەکەن نایبینیت کاڵە بێتەوە نەک کاڵە بێتەوە ئەبن بە دوژمنی یەکتر ئێ خۆ دیقەت بە لە دادگاکانە لە ساڵی یەکەما زۆربەی جیابوونەوەکان ڕوەیات ساڵی یەکەم بڕۆ ئاماری دادگاکان وەرگرە زۆربەی کچان و کوڕان کە ئێسە زۆر بووە لە هەنگێ وڵات دەڵێ لە سەعاتێکا 240 حاڵەتی تەڵاقانمان هەیە هەر لەم وڵاتانەی دەوروبەری خۆمانە سوپاس بۆ خوا لەوانەیە لە سلێمانی و لە کوردستانە کەمتر بێ بەڵام هۆکارەکەی چییە هۆکارەکەی ئەو ڕەگەزایەتیەیە ئەوان وەکو نێر و مێ یەکتریان خۆشویستووە بەس کە ئەچنە قۆناغی هاوسەریەوە ئەمەیان مەسولیاتە بەرپرسیارەتیە زائیدەن ئەوەی کەوا با بڵێین ئاین ئاماژەی پێکا ئەڵێ ئێوە بن وەکو وەکو پارەیەک کە دوو ڕووی هەیە یعنی ئەبێ بنووسێن بەیەکەوە ئەو یەکتریتان بوێ تەنانەت لە یەکێ لە ڕیوایەتەکانە باسێکات ئەڵێ ئەبێ دایک و باوکت وەلا بنێی چەند خۆشەویستی تۆن هاوسەرەکەی بخەیتە پێشی ئەوە ئەمە با کەسێک لە منی وەرنەگرێ بڵێ پیاوێک گەر وا بکا ژنانیە ئەمە لە نەریتی کوردەواری ئەمە یەکێک لەو ئیتیجاهانەی کە ئێمە هەمانە یەکێک لە بیرکردنەوەکانی کوردەواری ئێمە ئەگەر کەسێ پیاوێک بۆ ژنەکەی باش بێ پێی ئەڵێن چی ئەڵێن ژنان نییە ئێ باشە ئەگەر بۆی باش بێ شتێکی خراپ ئەکات ئەگەر خۆشەویستی بۆی دەربڕێت ئایا ئارامی دەروونی نەبەخشیوە بە خێزانەکە ئایا لە داهاتووە ئەو خێزانە ئارامە بنیا کێشەگەلێکیان بۆ دروستە بێ کەواتە تێڕوانینی کۆمەڵگاش یەکێکە لەوانی کە کاریگەری هەیە لە لێکدانەوەکانی ئێمە. زۆر باشە بێینە سەر ئەوەی کە ئەم دوو هاوسەرە گەر ماوەی چەند ساڵێک بەیەکەوە بن مناڵ یەتە نێوانیانەوە من مناڵە بێگومان پەروەردەی دایک و باوکی پێویستە پەروەردەی ئەوەی پێویستە کە شەڕ و شۆڕ نەبێ لەو ماڵە پێویستی بەوە نیە گوێی لە کۆمەڵێ وشەی نەشیاو بێ ئەزانین کە چەند قوربانی مناڵی واشمان هەیە لە نێو دادگاکانە کە کەیسن ئەم باسی ئەم ئارامی دەرونیە کەین تا چەند گرنگە یەکتر قبوڵ کردن هەبێت یانی تۆ لە دەرەوەی وەکو پیاوێک ئەڕۆی تۆ ماڵەوە ڕاستە ئەم ژنە لەوانەیە ئاڵۆزیەکی دەرونی هەبێ مناڵەکەی نەخۆش بێ یاخود تەلەفونێکی بۆ تۆ کردبێ وەڵامت نەیابێتەوە ئەم کێشانەی کە ئێستا هەیە ئەڕۆی تۆ ئەو بە شێوازێک قسە ئەکا لەوانەیە شێوازی چێڵچونی پێوە دیار بێ ئەمە بە پێچەوانەکەشەوە ببینە یانی بیبینە بە هەردوو لا کە تۆ چەند گرنگە لەسەر خۆ بیت چەند گرنگە کە ئەو چەند توڕە بێ تۆ بە پێکەنین شتەکان یانی بڕوام پێ بکە لەوانەیە ماوەی چەند دەقەیە نەخایەنێ ئارامیەکە دروست ئەبێتەوە کەس حەز ناکا ماڵی لێ تێک بچێ بەڵام ئیتر گەر بەرکەوتنەکان وەکو یەک بوو شتی گەورەی لێکەوێتەوە. ئەم یەکتر قبوڵکردنە کاک کاروان تا چەنە بێتەوەی کە تۆ بتوانی ماڵەکەت نەک هەردووکتان ماڵەکەو بە ئارامی ڕاگری؟ خۆی کاک سەرکۆ ئێمە زۆر کێشەی خێزانی زۆر یەتە لامان بە تایبەت بۆ کلینیکەکان بە تایبەتی لەو شوێنەی کە کاری تیا ئەکەم زۆربەی ئەو مناڵانەی کە توشی تاوان بوون با من ئەمەتان پێ بڵێم کە توشی لادانە بن لە ناو زیندانەکانان کاتێ دیراسەی نەفسی و کۆمەڵایەتی و ڕەفتاریان بۆ کەی بڕوا ئەکەن لە سەتا نەوە و نۆیان دایک و باوکیان یا توموتیژن یا جیا بوونەتەوە یا یەکتریان لە دەست داوە. ڕاستە. ئەمە با ئامارێک بێ بزانم مناڵ وەکو بەڕێزە ئاماژەو پێ کرد باجی یەکەمەیات دووهەم ئەو فلتەری کە باسم کرد ئەوەی کە باسم کرد وتم مۆڵەتی شۆفێری ئەمەی پێویستە بە هاوسەرگیریش ئێمە پرۆسەیەکمان هەبێ موەسەسەیەکمان هەبێ ئەم فلتەرانە بۆ با بە عەیبەی نەزانین با بەڕاست بە عەیبەی نەزانین زۆر یانی ئێستا ئاساییە ئێستا لەوانەیە زۆربەی خێزان زۆر بینەرمان بێ کاک ئاساییە کاروان ناڵێی ئێمە کچی ماڵی ئەمە پێویستی بەوە چییە بچێ یەکێک ئامۆژگاری بکات نا ئەمە ئامۆژگاری بکە ئامۆژگاری نییە ئەمە پێرتەکات کەم پڕۆسەی چیە؟ نایزانی یانی من ئا. عەیبەی تیا نیە پێش هاوسەرگیری زۆر ئەزموونی ژیانی هاوسەری هەبووە نەمزانیوە هەر توێکڵەکەیم بینیوە لە ڕووەوەم ڕاستە. زانیوە ئیتر بریتیە لەوەی کەوا ئێمە پیاسە بکەین و خۆشی بۆ ژیان دەربڕین و کاتێکی خۆش لەگەڵا یەکترا بەڕێ بکەین کەواتە یەکێک لەوانە با تێڕوانینەکانمان ئەوە بێت کەوا با بزانین هاوسەرگیری بە پرۆسەیەکی پیرۆز سەیر کەین بەڵێ. بەڵام کاکە سەرکۆ ئێمە ئەوەی کێشەیە یەتە خێزانمان لامان بریتیە لە چی؟ بریتیە لەوەی جاری وایە کچەکە تەنها گیرفانی کوڕەکە ئەخوێنێتەوە لایەنی کەسایەتیەکەی ناخوێنێتەوە ئەمە با کچان گوێیان لە من بێ و جوان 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 خۆیان ئیتر بڕیار بدەن لایەنی گیرفانی مەرج نییە ئارامی دەروونی و خۆشەویستی بە تۆ ببەخشێت کوڕێک هەیە لایەنی گیرفانی زۆر قایمە زۆر بە قوەتە دەوڵەمەنە بەڵام لە ڕووی کەسایەتیەوە کەسایەتیەکی شەڕەنگێژی هەیە. ئێ تۆ ئەم کەسایەتیەو کاکە سەرکۆ لە مناڵیەوە هێناوێتی ئەگەر بڵێم هاوسەرگیری لەگەڵا مەکە لەوانەیە تۆ پێ ناخۆش بێ ئەگەر بڵێم هاوسەرگیری لەگەڵا کرد دوایی ئەبێ بەو کێشەی کە تۆ بەڕێزت باجەکەی باسی بەی ئەکەی بەڵێ. تا چەند تەحەمولێکەی بۆ نمونە کەسێک کە سەرکێشە مەناعەتی نییە هەچ بەرپەرچدانەوەیەکی هەبێ بە شێوازی لیان و سوکایەتی و توندوتیژی جەستەیی و ئینجا شتێکی کە یەکێ لەو کێشانەیان زۆربەیان پەنا بۆ چییە بن زۆر خێزان هەیە کە پەیوەندیمان پێوەکە ئەڵێ هاوسەرەکەم کاتێک دەکەوێتە ژێر مادەی هۆشبەر و کحولەوە زۆر خراپە ئەڵێ پێشوەخت زۆر زۆر باشین کەواتێ یەکێ لە کێشەکانت کێشەی مادەی کحولیە کاتێ ئەخواتەوە و خامۆش سەرخۆشە بێت ئەقڵیەتی خۆی لەدەست دەدا. کەواتە یەکێ لە کێشەگەلەکانی ئەمڕۆی سەرەکی ئێمە با کچان بە گیرفانە بە قوەتەکەی کوڕان تێنەکەون، با بە پەروەردە و کەسایەتیەکەی ئیختیار کەن. ئەمە یەک. دووهەمیان ئەو شێوازی ژیانەی کوڕەکە با بزان لەناو خێزانە چۆن بووە، یانی تەعقیبێکی ئەمانەی بکەن. بزان پێشوەخت ئەم کوڕە مامەڵەی لەگەڵ هاوڕێ کچێکیا چۆن بووە. زۆر ئاساییە ئەو فلتەر و بەرنامەی کە باسمان کرد ئەوە پرۆسەیەکە پرۆسەیەکی کۆمەڵایەتییە دەروونییە هەموو بابەتەکانی تیایە بە سەراحەت پێیان ئەڵێت کە تۆ ئەم کچە ئەم کوڕە بەیەکەوە ناگونجێن ئەم خاڵانەتان جیاوازن ئەی چۆن ئەڵێ باشە ئەتوانین ئێمە ئیشتان لەسەر کەین هەتا گۆڕینی بیرکردنەوەکانتان چونکە بەردەوام ئاگادار بن کاک سەرکۆ بیرکردنەوەکانمان ئەو ڕەفتارەی کە من ئەیکەم ڕەفتارێکی ئا لەویا کە مەخالەفەیەکەکەم شێوازی بیرکردنەوەکەیە وام لێکات بیرکردنەوەکانم چۆن بێ ئەڵە ڕەفتارەکانیشت وایە کەواتە کەسێتی ئێمە بریتیە لەو بیرکردنەوانە ڕەفتارمان دیاریەکات ئەو کێشانەی کە بۆ خێزان دروست ئەبێت زۆرێکیان ئەو بیرکردنەوانەن بیرکردنەوەیەکە بە شێوازێ بیرەکاتەوە کە باشە بۆ من پیاوەکە وا خۆی دانێ بەردەوام من ماندووم باشە ماندوویت بەڵام ئێمە بە کچەکان ئەڵێین بە هاوسەرەکانیان ئەڵێین بە ژنەکان ئەڵێن چی بکە ئەڵێن هەوڵ بن ئابووریەکی سەربەخۆتان هەبێ با ئافرەت بتوانێت لەمەودوا ئابووریەکی سەر چونکە زۆربەی کێشەکان ئابوورین ئەلێستایە ئەگەر کچانیش وەکو ئێستا کە سوپاس بۆ خوا زۆرێک لە جیلی ژنان ئێستا ئابووریەکی سەربەخۆی هەیە لەگەڵ پیاوە زۆرێک لە تەوازن و هاوسەنگی کێشەکانی حل کردووە بە نیسبەت تووڕە بوونەکەنەوە کاک سەرکۆ با ئێمە نەڵێن تەنها پیاوان تووڕە بن هاوسەرگیری وا هەیە زەواجی وا هەیە دێتە لامان کێشیان هەیە سەیرەکەم ئافرەتەکە زۆر زۆر تووڕە و هەڵچوونی زیاترە کاتێ پیاوەکە یەتەوە ئەڵێ من زۆر ماندووم دێمەوە ماڵەوە خواخوا مەیە خەم نەگرێ کۆمەڵێ قایمەیەک کێشە و مەشاکیلم بۆ باسەکە ئەڵێ بەس ئەوەنە پێم وتووە پێنج دەقەیە با من ئیسراحەتێ بکەم دوایی چی هەیە لەگەڵما تەسفیەی کە ئێ خۆ کێشەی تووڕەبوون و هەڵچوون و توند و تیژیەکان چەند لای ئافرەت هەیە ڕاستەکەی لای ئافرەت کەمترە بەڵام لای پیاوان زیاترە بەڵام لای ئافرەتانیش هەر هەیە کەواتە هەر یەکە بۆ یەکەیان ئەگەر بیانەوێت توند و تیژەکان کۆنترۆڵ کەن پێویستە ئەو خاڵی دووەمەی کە باسم کرد لە هەوەڵا خۆشەویستیەکە زائیدەن نوقتەی سێیەم کە زۆر موهیمە بەرپرسیارێتی تۆ چۆن حەزەکەی خوشکەکەی خۆت. هاوسەرگیری کردووە لەگەڵ کوڕێکا باشترین خۆشەویستی بۆ دەربڕێ خۆ بخەرە شوێنی ئەوەوە تۆش وەکو ئەو زاوایەت بەکە بۆ خوشکەکەتە ڕاست. هەموو شتەکان چارەسەرە بن. زۆر باشە هەر ئەو فلتەرەی کە باست کرد ئەکرێ بڵێن با دایک و باوکەکانیش لە کاتی پرۆسەی هاوسەرگیریەکەیا ڕاستگۆ بن لەگەڵ بەرامبەریان بۆ نمونە ئەوان کچەکەی خۆیانە یاخود کوڕەکەی خۆیانە زیاتر لەگەڵیانا ژیا و ئەزانن ڕەفتارەکانی چۆنە با بە شێوەیەکی ڕاستگۆیانە بە ماڵەکەی بەرامبەریان بڵێن لەوەی کە کوڕەکەی ئێمە ئەم ڕەفتارەشی هەیە کچەکەی ئێمە ئەم ڕەفتارەشی هەیە ئەوە لەوانەیە هۆکار بێت بۆ ئەوەی کە لە داهاتوودا کێشەکانیش کەمتر ببنەوە. ئەوەی کە بڵێی خاتوون ئەگەر ڕاستگۆ بم لەگەڵتا ئێمە دایک و باوک نایڵێت بڕواتان بێ یانی کێشەگەلێک کە خێزانیە دێتە لامان ئەبێ کوڕەکە و کچەکە لە ڕێی ئەو فلتەر و موئەسەسەی کە باسم کرد هەوڵ بەن زیاتر یەکتری بناسن بۆ نمونە هی وا هەیە ئەگەر مانگێک لە پرۆسەی دەستگیران ناریا بووە کاکە ئەگەر نەوناسیەوە با زیاتر بیناسیت هەوڵ بە دوو مانگ بێ سێ مانگ بێ بۆ ئەوەی تەواو تۆ فلتەری کەی تەواو تۆ پەلە هەڵسەنگاندنی نەکەی بۆ بکەی تیایە. تکاتان لێکەم بەڵێ. ئەگەر ناگونجێن بەیەکەوە زۆر زۆر ئاساییە چونکە ئەوە ئەوە با ئەوەشمان بیر بێت جۆرێک لە تەڵاقمان هەیە لە ناو هاوسەرانە کۆمەڵێ مناڵیان هەیە پێی ئەڵێن تەڵاقی سامت هەر ئەوە یەکتریان تەڵاق نایەوە بە دەم و بە مەحکەمە ئەجنا وەڵاهی نە قسە لەگەڵ یەکەکەن نە خۆشەویستیان بۆ یەک هەیە توندوتیژیان هەیە بەرامبەر مناڵەکان وەکو ئەو مناڵانەی کە ئەیبینی ئێستا ئاماژەم پێکرد زۆربەیان بەرهەمی مناڵەکانیان بریتیە لە چی؟ لادانی ڕەفتاری و کێشە گەلێکی ڕاستە. نەخۆشی دەروونیان هەیە کەیسمان هەیە بڕوا بکە دابنیشن لەگەڵیا یانی تۆ خۆت خۆت خودی خۆت وەکو معالیج تووشی سووتانی دەروونیە بیت بە ژیانێکا ڕۆیشتووە بەردەوام ئەڵێ ئەڵێ من تاوانم چی بوو وایان لە من کردووە تۆ کاک سەرکۆ ئەمە ئەم بەڵێ. گەنجە ئەم کچە ئەم کوڕە بە چەند جەلسەی پێویستە هەتا ئارامی دەروونی پێ ئەبەخشیتەوە ڕاستە. تووشی ترۆمایەک بووە تووشی خەمۆکییەک بووە چەندین جار محاوەلەی خۆکوژی کردووە کەواتە با دایکان باوکان گوێیان لە من بێت هاوسەرگیری دایکایەتی باوکایەتی تکاتان لێکەم بەرپرسیارێتی نییە هەموو نێرێک ناتوانێ ببێ بە باوکێکی باش هەموو مێیەک ناتوانێ ببێ دایکی باش دایکایەتی بەرپرسیارێتیە بەرپرسیارێتەکەی چییە خۆشەویستیە خۆشەویستیش خوا لە کون فەیەکونێکەوە نابێت ڕاستە پیاوانێک هەیە ئەتوانن ئافرەتەکان بدوێنن بە شێوازێکی درۆ و هەڵخەڵەتاندن و ئەمانە، بەڵام لە ئەخیرا ئافرەتان خوێندنەوەیان بۆ ڕەفتاری بەرامبەری پیاوان زۆر زۆر زیرەکترە، ئەمان کچان سێقات لە ئێمە بەتواناترن. حاڵەتێکی کەشمان هەیە لە ئافرەتانا با ئەوە باس بکەین، حاڵەتی بەرگەگرتنی تەمەن. زۆر زۆر جار باسم کردووە زۆربەی بێوەژن زۆرترە لە بێوە پیاو بۆ؟ ئافرەت کێشەی نەخۆشی زۆرە زۆر توشی نەخۆشیە بێت بە تایبەتی نەخۆشیە دەرونیەکان ئێمە لە کلینیکی دەرونیەکانمان لێتان ناشارمەوە زۆرێکیان ئافرەتانن زۆرێکیان ئافرەتن هەر لە خەمۆکیەوە هەر لە دڵەڕاوکێوە، هەر لە پانیکەوە، هەر لە تێکچوونی خواردنەوە، هەر لە سایکۆسۆماتیکەکان ئازاری جەستەی عەزەڵاتی هەیە، مێشکی هەیە، چاوی هەیە، لە زۆر شتا کێشەکان ئافرەتن بۆ؟ بەڵام تەحەمولیشیان زیاترە. ئەوان زۆر لە پیاوان بە تەحەمولترن. کەواتە زۆرێک لە ئافرەتەکان کە خێزانی ئێمە وەکو تەڵاقە سامتەکەی باسم کرد، هەر ئەڵێ قەیناکە لە پێناو مناڵەکانمە. هەر ئەڵێ قەیناکە زۆر خێزانمان هەیە زۆر کێشەگەلێکمان هەیە بەم شێوەیەیە یانی پیاوەکان زۆر کێشە ئەنێنەوە ئافرەتەکە پێی قبوڵە پێشێڵن بۆ قبوڵیەکەیت هەر ئەڵێ لە پێناوی مناڵەکانە مناڵەکانیش لە داهاتووە سەیرەکەی زۆرێکیان زۆرێک لەوانە تووشی کێشەگەلی دەرونیە بن تووشی خۆکوژیە بن تووشی هەر هیچ نەبێ هیچ نەبێ کاتێ جەستەیان ئەپشکنین قۆڵ و ئەمانەیان چەندین جار پێڵێن خۆ برینار کردووە ئەڵێ ئەرەوەڵا کە جەستەی مام شانە کچان کوڕان ئەمانەی هەمووی برینار کردووە چ شتێک وای لێ کردووی ئەڵێ لە خۆم بێزارم چەندین هەوڵم ماوە بەشکم لەوەیا کۆتایی بە خۆم بێنم کەواتە نەبوونی ئارامی دەروونی و خۆشەویستی لە نێوان هاوسەران ئەو بەرپرسیارەتی کە باسم کرد هەموو باجەکەی مناڵەیەت ڕاستە وەکو ژن و مێرد تەحەمولی ئەکا تا ڕادەیەک ئیتر تا چەنە ڕۆن پیاوەکە تا چەنە ژی ئەمەیان نازام بەڵام ئاگامان لێ بێ مناڵ هەموو ناخۆشەکانی بۆ ئەوە. دەسەکانت خۆش بێ کاک کاروان سپاس بۆ سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادەبوونت. ئامادەبوونت بە هیوای ئەوەی کە هەمیشە لێک تێگەیشتن هەبێ و بتوانن بە شێوەیەکی ئارامیش مامەڵە لەگەڵ یەکا بکەن هاوسەرەکان بۆی کە هیچ گرفتێکیان بۆ دروست نەبێت دووبارە دووبارە سپاس بۆ سپاس تۆ بۆ دەستت ئامادەبوونت خۆش زۆر سپاس.